بینەرانی خۆشەویست ئەمڕۆ لە بەرنامەیەکی دیکەی تەلەڤیزیۆنی پەرتەودا مسابەیەکی کورتمان هەیە لەگەڵ هاوڕێیان عەلیڕەزا شافعی و هاوڕێکان محەممەدی ساڵحی لە رابطە لەگەڵ وەزئی کرێکاران لە ئێران لە ساڵی 1995 ئێستا لە کاک عەلی سوال دەکەین وەزعیەتی کرێکاران لە ساڵی ڕابردوودا لەو چەند مانگە ڕابردوودا تا ئێستا چۆن بۆ لە ئێران تەوزیەمان بۆ بدەن. بەڵێ ئەوڵ گشت سڵام عەرز دەکەم خەمەتەوە و بینەندەگەل عەزیزتان، مەمنون بۆەوە کە منتان بۆ ئەم بەرنامە داوەت کرد. هەروەها خۆتان نەزانن ساڵ 95 ساڵ یەکێ لە ساڵگەلێ بوو کە بەرخەلاف وعدەگەلێەوە دەوڵەت تەدبیر و ئومید ئای ڕۆحانی داوی مەبنی بەرەوە کە وەزعیەت کارگەل و حقوق کارگەل ڕۆژ بە ڕۆژ خاسترەوە ئەوێتەوە. وەزعیەت کرێکارگەل نسبەت بە ساڵگەل قابلە هەڕۆژ سەخترەوە بوو و شەرایەتیان خراوتر بوو. میزان حەداقل دەستمۆزگەل لە تەک خەتە فەقرە فاصڵەی گر و بەعەس بوو بەوە کە سەطح معیشەتیان بێتە خوارەوە، قودرەت خەریدیان بێتە خوارەوە و میانگین ڕەفاه اقتصادی قشر کارگەل جامعەی ئێران بێتە خوارەوە. دەوڵەت جەدید یعنی دەوڵەتای ڕۆحانی هەروەک باقی دەوڵەتەکان جمهوری ئیسلامی هیچ یعنی تەنها کارێک کە کردی تەنها عەمەڵێک ئەنجامیدا دفاع لە حقوق سەرمایەدار بوو و دفاع لە مەنافع قشر سەرمایەدار جامعە بوو و وەک باقی دەوڵەتگەل بەرخەلاف حقوقی قشر کارگەر جامعە حرەکەتی کرد. بەرەساس ئاماریش ئێوە گەرگەرەکتان بێ لە ساڵ 1950 حدود 93% یعنی بیشتر یعنی ئەکسەریەت قشر کارگەر ئێران و کاریگەرگەل لە وەزعیەت بیمەی سەخت و ئەسەفبار کاریانە وەزعیەت بیمەی سەخت و ئەسەفبارێکیان هەست، یعنی هیچ گونە بیمەی کاریکیان یە قەراردادگەلێەوە هەستیان قەرارداد موەقەتە، قەرارداد سفید امزاس و ئەگەر ئتفاقێکیان بۆ کەفێ دوا ڕۆژە ئەگەر نەخۆش بن هیچ گونە بیمەیەکیان نییە و هیچ گونە حەقێ اعتراض و بە ئیصطلاح هیچ گونە حەق اعتراضێکیان بەم وەزعیەت و بەم زوڵم و استثمارە لە دەوڵەت جمهوری ئیسلامیانەوە. بەشی ئەو سوالی دووەممان لە هاوڕێ محەممەد دەکەین. هاوڕێ محەممەد یەکێکە کە بۆ خۆی کاری کردووە لەو مەحەلانەی کە کاری کردووە لەو کارخانانەی کە کاری کردووە کارەکانی چ بووە و وەزعیەتی کارگەران ئێستا لەم دەورەیەدا چییە؟ سلااو بۆ بینەرانی خۆشەویست، هیوادارم هەموو شاد و سەرکەوتو و سەرحاڵ بن و ئارەزوو دەکەم کە هەمومان پێکەوە جێژنی شادی لە بینچوونی ڕژیمی جمهوری ئیسلامی بگرین و لە ژیانێکی خۆشدا ڕۆژ سپەری بکەین. من کە تازە هاچووم و لە وەزعیەتی زۆر خراپی کرێکارانی ئەوڕۆی ئێران باخەبەرم کە بۆ خۆم یەکێک لەو کەسانم کە لەگەڵ کارخانەکانی سنگبڕی زۆر سەر و کارم هەبووە بۆ کارخانەکانی کاشی. ئەوانە کرێکارەکانی کارهایەکی زۆر سەخت و تاقەت فەرسا دەکەن بە حەدی ئەقەلی دەزمۆزدەوە و زۆرترین ساعتی کاری کە دەبێ 8 ساعت بێوانە دەبێت تا 11 ساعت کار بکەن، 10 ساعت و نیم تا 11 ساعت کار بکەن و بە حەدی ئەقەل حقوقەوە بۆش لە شەرایەتێکی زۆر خراپی بیمەیی کەڵک وەردەگرن. زۆرێکیان بە خاتریەوەی کە حەدی ئەقەل کاریان هەبێ حەزرن لە حەقی خۆیان کە حەقی بیمەیە سەرف نەزەر بکەن و ئەو کارەش هەر ڕژیمی جمهوری ئیسلامی باعث بووە کە ئەو کەسانەی بە عنوانی سەرپەرست و بە عنوانی کارفەرما هەن لەو وەزعیەتانە سوء استفادە بکەن و کرێکاران بسەوسەنەوە هەرچی زۆرتر. زۆر بەداخەوەم بۆ کەسانە کە لەگەڵ ڕژیمی جمهوری ئیسلامی هاوکارن و یارمەتی دەرن کە ژیانی ئەو ئینسانانە کە چەرخی حرەکەتی کولی جامعەن و بێنە ژێر سەختی و ناخۆشیەوە.
ئەو کرێکارانە هەتاوەکوونێ هیچ لباسێکی ئستاندارد هیچ شتێکی ئستاندارد کە حەقی قانونی هەخۆیانە کە دەبێت استفادەی لێ بکەن بەداخەوە ناتوان استفادەی لێ بکەن و دوای ئەوەش دەبینی ئەوانە حەدیەقەل حقوقێک کە هەیەنە 724,000 تمان دەوڵەت بۆی داناون و دەتوانم بڵێم لە بەعزە وەختێکدا حقوقانەشان پێ نادرێ بە وەزیەتێک کە ئەوانە هەیەنە زۆربیان بێخانون زۆربیان بێماڵن ژن و منداڵیان هەیە ناتوانن خەرجی ماڵ و ژیان و زندگی خۆیان بە باشی دابین بکەن و هیوادارم کە ڕۆژێک بێ هەمومان پێکەوە بتوانین سەرکەوتوو بین و ئەو وەزیەتانە بگۆڕین هەولی هەمومان هەر دەبێ ئەوە بێ. سوالی بعدیم لە هاوڕێ عەلی ڕەزا شافعیە وەزعیەتی جوانانی تحسیل کردە کە دەرسیان خوێندووە و ئێستا وارد بازاری کار بوون وەزعیەتی وان چۆنەوە لە بازاری کاری ئێراندا. دروستە هەروەها زانن دەوڵەت ئای ڕۆحانی یەکی لە دەوڵەت لە ساڵە قەبلا زۆڵم و استثمارێکە کردیگە نسبەت بە جوانگەل قشر کاریگەرە نسبەت بە جوانگەل قشر کاریگەر تەک باقی بە مەراتب بیشتر لە باقی ئەفرادی بوو کە لە جامعەی کاریگەری ئێرانە نەخشیان بووگە دەوڵەت هات بۆ ئەمەکە دەوڵەت هات لایحەی شەشەمی بەرنامەی لایحەی شەشەمی گردە پێشەوە ئەم بەرنامە چێژێ ئەم بەرنامە تێژێ کە جوانگەلێکە ژێر 29 ساڵ سنیانە چیا لەوە کە مەدرەک تەحسیڵیان چەست چیا لەوە کە چەندێ دەرسیان خوێنگە ئەتوانێت ساحەوکار ئەتوانێت بە 75% حەداقل دەستمزدە و دایان مەرزێ یعنی حەداقل دەستمزدێکە لە ئێرانە هەر ڕۆژ بیشتر فاصلەی گرتەک میزانە خەتە فەقرا یەکتانە ساحەوکار ئەتوانێت بێت بە 75% حەداقل ئەو دەستمزدە و ئەو حەداقل دەستمزدە بێت دانەیەک جوانەی تەحسیڵکردەی ژێر 29 ساڵ کە ئەنرژی و وەخت و شرایط مساعدێکی هەست بۆ کارکردن استخدامی کە و هەروەها ئەو اختیاریە داگە پیان کە بعد از 2 ساڵە و ئەو ساحەوکارە بتوانێت ئەو یەک نەفەریەکە استخدام کردگە دەری کات و جوانێکتر استخدامکە و هەروە کارەکەی بە کەسکەلێ بواتە بەرەو بە استخدامی کەسکەلێ بواتە بەرەو و هەمیشە 75% حقوقی باپیان طبق تەبسەرەی 33 ئەم مادە قانونە هین لایحەی شەشەم کە دەوڵەت ئای ڕۆحانی هەروە ئێدامەیدا ئەم مادە قانونە لە زمانای ئەحمەدی نژاد تەسبیت بوو وەلێ بەحث لەسەرەوە کریا کە لا ببرگێ و یەکی لە وعدەگە لای ڕۆحانی بوو وەلێ متەسفانە پێعەمەڵی نەکرد وەک باقی وعدەگەلی هەروە وازانن طبق ئەم مادە قانونە طبق تەبسەرەی 33 کارگاگەلێکە بین 5 تا 10 نەفەر جەمعیەتیان هەست کارگاگەلی کارخانەگەلێکە بین 5 تا 10 نەفەر استخدامیان بووگە لە شموڵ قانونکار جمهوری ئیسلامی کۆلەن هاتنە دەرەوە یعنی ئەوە کە یەک نەفەر ئەتوانێت یعنی ئەوە کە ئەفرادێکە لەو کارگاگەلە کارەکەن هیچ گونە حقوقێکیان هیچ گونە بیمەیەکیان نییە و قەراردادێکە ئیمزایەکەن قەراردادێکە ئەگەر بینووسن بە سوورەت تێیشۆدا تەک ساحەوکارە هەست و ئەو و شمولکار قانون جمهوری ئیسلامی ناوێت و ئەو حقوقەکە کە ئەشێ بێتیان نیەسیان. سوالی دیکەمان لە هاوڕێ محەممەد ساڵحیە وەزعیەتی کارگەرانی ساختمانی کاک محەممەد کە تۆ زۆرتر سەر و کارت دەگەڵەوان هەبوو چۆنی دەبینی؟ ئەمن بە بۆنەوەی کە لە بۆکان دەژیم و بۆکان و شارەکانی دەوروبەری کە مەهاباد و سەردەشت و سەقز و بانە و مەریوان و نەغەدە و پیرانشارە ئەوانە هیچ کارێکی کارخانەی لێنێ کارێکی وای لێنێ کەسێک بتوانێ بڕۆ لە کارخانەی کار بکە و حقوقی مانگانەی هەبێ زۆرتری بەشی دەرامەدی ئەو خەڵکە لە کرێکاری ڕۆژمزدیە یعنی ڕۆژانە پوڵێک وەردەگرن لە قبالی کارەکەیاندا و هیچ تەزمینێک بۆی نییە کە ئەوڕۆکاریان هەیە سپای نەشکاریان هەبێ ئەو کەسانە دەتوانم بڵێم بەشێکی
65% تا 70% خەڵکی ئەو منتەقەیە تشکیل دەدەن کە ژیانی خۆیان ئاوە بەسەر دەبن و بۆ بۆنەیەشەوە هەر ڕۆژ کارفەرماکان بە بۆنەوەی کە کار نێ و بە بۆنەوەی کە خەڵک فەقیرە سوء استفادەیان لێ دەکەن لە وەزیەتانە بە کەمترین پوڵ و بە زۆرترین وەختی کارکردن ئەوانە دەبێنە سەر کار. ئەو کرێکارانە دەبێت ڕۆژانە لە بەیانی ساعتی 5:30 بستە مەیدانێک بەنێ مەیدانی کارەگەر لەوێ وەستایەک بەنای یا کەسانێک کە ساحەبی پرۆژەیەکن کارێکم بیان بەنە سەر کار و کە بردیان نەسەر کار ئەو دەمەکانێ ڕۆژانە زۆرترین وەختی کارێن پێدەدەن و دەبێت کار بکەن هەتاوەکوونێ زۆر گەورەیان کە لێ دەکرێ لەباری پولی و لەباری وەخت و زمانی کارەکردنیانەوە بۆ نەهارێک تەنها میوانی خۆیان ناکەن و دەبێنە هارانش بڕۆنەوە ماڵی خۆیان. ئەو کەسانە دەبێ مانگانە حدیاقل 350-400 هزار تمان پولی بەرق و ئاو گاز و کرێماڵ بدەن حدیاقل دەنا زۆرتر لەوانەیە ماڵ هەیە کە زۆر ناخۆش و عادی و ئاساین دەی خەرجمە خارج بەو مشکلاتی کە ئەو ڕۆهەیە چەندە زۆرە کەسێک نەخۆشی دەبێت کەسێک گرفتاری دەبێت ئەو کەسانە دەبێت چۆن ئەو پوڵە ئەو مایەحتاجی خۆیان دابین بکەن و ئەو کەسانە کەسانێکن کە هیچ پشتوانەیەکی حکوومەتیان لە پشت نییە بڵێ ئایەک و کەسانە کار دەکەن ئایەک و سپاینە پیر نابن ئایەک و بیمان ناوێ ئایەک و ئەوانە ژیانیان چۆن بەڕێدەچێت لە چۆ خۆیان بەخێو دەکەن هیچ شتێک ئەو کەسانە ماونەوە لە ژیانی خۆیاندا زۆر سەختی دەچێشن زۆر ناڕەحەتی دەچێشن زۆر بەدبەختی و چەوساوایی ژیانی بەشێکی زۆری منتەقەی ئێمە کە دەبێتە کوردستان ئاوا بەسەر دەچێت بۆ ئەو کەسانێکن کە بەڕاستی هەڵسوڕێنی کاری ئەو جەماعەتانن کە ساختمان ساز دەکەن کە ئاپارتمان ساز دەکەن کە مستەمای تجاری ساز دەکەن وەلی بەداخەوە لەو سوودێک ئەوان وەری دەگرن کەمترین و حەدی ئەقەلترین سەهمی وانە. ئەمن زۆر بەداخەوەم بۆ وەزیەتێک کە بۆ جەماعەتە هەیە هیوادارم کە هەمومان حەول بدەین ئەو وەزیەتە بگۆڕین گۆڕانکارێکی زۆر بێنینە سەرکار تا ئەو کەسانی کە چەرخی اقتصاد و چەرخی ڕۆژگار هەڵدەسوڕێنن زۆرتر بەهرە بن لە زەحمەتەکان. هاورە عەلی ئاخرین سوالمان لە عەلی ڕەزایە. عەلی ڕەزا کرێکاران دوای تەحریمەکان وەزعیەتی کرێکاران چۆنە لە دوایەوە کە تەوافق کرا لەگەڵ ئێران و ئەمانە و تەحریم تەواو بوو لەسەر ئێران ئێستا وەزعیەتی کارگەران چۆن دەبینی؟ دروستە بەڵێ هەروەها ئێوە زانن قبل از ئەوە کە ئەم تەحریمگەلە ڕەفع بێ دەوڵەت جمهوری ئیسلامی هەر وەخت هەر کاریگەری مشکڵێکی و یا حقوقیان خراوە بوو یا ئیستثمارێکی کردووە بەهانەی ئەوە بوو کە بەرحاڵ ئێمە هاینە ناو تەحریمەوە و شەرایەت خراوە وەلێ ئیسەکە ئەچێ کە تەحریمەکان ڕەفع بووگا و ئیسەکە ئەچێ کە ئەشێ شەرایەت خاص بێ دوایەم تەحریمگەلە دەوڵەت جمهوری ئیسلامی تواو تەڵاشی بۆ نەجاتدان بە ئیسلاح اقتصاد بەگەڵ نشستەی خۆی ئەوەسەکە سەرمایەگەل خارجی و تەوەجۆی سەرمایە گوزارگەل داخڵی جەزب بکا بەخۆی و بەخاتر جەزبکردن ئەم تەوەجۆوە ئەشێ جازبەیەکیان پێ نیشان بە لەم شەرایەتە چ جازبەیەک خاستر لە کاریگەرگەل جوان و پڕ ئەنەرژی بە حەق مزدێکەم و بدونە هیچ گونە اعتراضێکەوە کاریگەرگەلێک کە بە ساعتکار بانە و کارەکەن وەلێ حەق مزدیان کەمە و شەرایەت بیمەیان هەروەها ئێوە بێنن خاص نییە و توانێت استفادەیان لێکە بەخاتر ئەمە دەوڵەت جمهوری ئیسلامی دوای ڕەفع تەحریمگەلیش هەروە کەەوە قانونگەلیە بوو هەر بیشتر قانونگەل بیشتریکی بەر عەلەیه جوانگەل کاریگەر بەر عەلەیه قشر کاریگەر جامعە سەبت کردوە هەر ڕواڵە کاری خۆی ئەدامەدا تا ئەوە کە بتوانێت نیروگەل بتوانێت سەرمایەگەل خارجی و داخڵی بیشتر جەزب بکە
و بتوانێت اقتصاد خۆی نەجات بە تا بتوانێت بە عمر ڕژیمی ئضافە بکە. من بە عنوان قسەی آخر حەزەکەم پەیامی بم بە قشک کرێکار جامعە ئێران. ئومیدوارم کە بتوانین ئێمە بەخاتر دەرچوون لەم گشتە زوڵم و ئیستثمار و ستەم دەوڵەت جمهوری ئیسلامی و بتوانین قەدەمگەل محکەمتری هەڵبگرین، قەدەمگەلێک بە ئیتحادەوە هەڵبگرین لە ڕێگەی نابودکردن جمهوری ئیسلامی و لە ڕێگەی ئەوە کە بتوانین لەژێر ئەم زوڵم و ستەمە دەربچین و بە ئومیدەوە کە ڕۆژێکە لە ئیتحاد ئێمە ئایندەیەک خاستر حاصل بێت. دەستان خۆش بێت. زۆر سپاسان دەکەم کە شیرکەتتان کرد. تۆش هەروەکەم زۆر سپاس. سپاس بۆیەوە بینان دەگەڵ.